هەمووتان ئەیناسن، ئۆباما بوو. وابزانین چی لە ئەفریقا ئەکەن و بە چ ناوێکەوە هاتونەتە ئەو وڵاتە و چۆن ئەو وڵاتانەیان پڕی مەعسکەرەکانی خۆیان کردووە و بە چ ناوێک نیشانی ئێمە ئەدەن لەو تەلەفیزۆنە چەواشەکاریانە کە هەر کەسێک بیانەوێت بە تیرۆری ئەکەن، بە تیرۆر ئەیناسێنن یاخود بە دیکتاتۆر یاخود بە خوێنڕێژ، بە هەر شتێک کە حەزیان لێ بێت، چونکە ئەوەندە دڵنیان لە خەڵکەکە کە دەستەمۆکراون و ئەوەندەش باوەڕیان بە مێدیایەکانی خۆیان هەیە کە توانایان هەیە ئەم خەڵکە بە تەواوی مێشکیان دابپۆشن بەوەی کە خۆیان ئەیانەوێت. سەیریکە ئەمە ئۆبامەیە باسی شەڕی تیرۆر ئەکات لە ئەفریقیایە بە شکلێکی عام بزان چی لە ئەفریقای کردووە. کۆمەڵێک ملیاریشی بۆ ئەو وڵاتان بۆ شەڕ دژە تیرۆر لە ئەفریقیا تەرخان کرد بۆ بەرەنگاربوونەوەی تیرۆر لە ئەفریقیا. ئایا با بزانین وەیە بزانین ئایا تیرۆر ئەو کەسەیە کە ڕیشی هەیە یان ڕیشی نییە یان ئایدۆلۆژیایەکی جیاوازی هەیە یان تیرۆر ئەو کەسەیە کە ئەم هەست بەم سیستەمە جیهانی ئەکات واللهی تەنها ئەوەیە شیعەی سوننی شوعی بێلایەنی بەلایەنی هیچ لە مەوزوع ناگۆڕێت تیرۆرکردنی خەڵکی یاخود بە دیکتاتۆر ناساندنی خەڵکی تەنها لەبەر ئەوەیە کە سەرچاوەکانی وزە و وڵات و جەیش تەسمیل ناکا و لە جیاتی ئەوە کۆمپانیاکانی ئەمەریکی و و بانکی نێودەوڵەتی و دۆلار قبوڵ ناکات. سەیر کەن بە هەموو ڕێپۆرتاژەکانی ڕابردوو خۆتان بینیتان و سەیر سەیر کەن ئێستاش زیاتر بۆتان ڕوون ئەبێتەوە کە چ ئەگوزەرێ لە ئەفریقیاشا. سەیر سەیر ئەمە ئەوە نیگایە لە هەموو وڵاتەکان سەیرکە ئێستا خەڵکەکەی سەیر ئەمە خەڵکەکەی هەم کردوە بە جاشی خۆیە. تەنها یەک مستەشاری خۆی ئەنێرێت تەدریبیان پێ ئەکات و شەڕی ناوخۆیان پێ ئەکات کە هەر کەسێک بەرەنگاریان بووە بە تیرۆر ئەیناسێنێت. سەیری کە ئەمە ئەو چەواشەکاریە کە لە پێغەمبەر علیە الصلوة والسلام بۆی فەرمووینە ان بنی ان بین ید الساعە کذابین پێش هاتنی قیامەت چەند درۆزنێک دروست ئەبن فاحذروهم ئاگادار بن لێیان. یەکێ خۆی بە پێغەمبەری ئاشتی ئەناسێ، یەکێ خۆی بە پێغەمبەری کورد ئەناسێ، یەکێ خۆی بە پێغەمبەری عەڕەب ئەناسێ، یەکێ خۆی بە هەر کەسی و ناوێک لە خۆی ئەنێت بۆی کە خەڵکی چەواشە بکەن و خەڵکانێک بە دوای کەون. بۆیە خوای گەورەش ئەفەرموێ ویوم ندعو کل اناس بامامهم لە ڕۆژی قیامەتە هەموو کەسێک بانگ کەین بە ئیمامەکەیان، بە پێشەواکەیان، بە سەکردەکەیان، جا قوڕ بەسەر ئەو کەسەی کە سەکردەکەی ئا لەوانەیە و ئاگاشی لە خۆی نییە. خوای بمان پارێزی. سەیرکە ئەمە خەڵکەی هەم کردە بە جەیشی خۆیە ئەمریکا. سەیر. Aus 17 Ländern zusammenstellt. سەیرکە تەنها ئەوەیان مدەڕیبەکەیان ئەمریکی ئەویتران هەر هەمووی ئەجە موسڵمانە یا مەسیحیە هەر هەموو کردە بەچێ بە دوژمنی برایەکەی خۆی کە لە دەرسی ڕابردوو دانیل گانزە بۆی باس کردین کە برا ئەکات بە برای دوژمنی برای، خوشک ئەکات بە دوژمنی خوشکەکەیە، هاونیشتمانەکەی بەرامبەر هاونیشتمانەکەیە بە ناوی فرە حیزبی و ئازادی و ئازادی ڕادەربڕین و مافی ئافرەت هەر هەموو لەناو بردوو. سەیرکەوە هەمووی کردوە بە جاشی خۆی، جل بەرگێکی جوان، تەدریبێکی باش، یەک مستەشار ئەنێرێت. جاران ئەگەر داگیرکەر هاتبایە بەخۆی جێشەکەی دەهات، فەڕەنسی بە جێشەکەی خۆیەوە دەهات، ئێستاکە یەک مستەشاری ئەنێرێ هەر هەمووی دەست تێوەردات، مستەشارێک بۆ بەشی ئیعلام، مستەشارێک بۆ بەشی مخابرات، مستەشارێک بۆ جەیشەکەیە، مستەشارێک بۆ وەزارەتی ڕۆشنبیری، هەر هەمووی عەقڵ و چەک و وزەی وڵات ئەکەوێتە بەر دەستی بەبێ ئەوەی یەک خوێنیشی لێبێت، هەتا برای خۆی هەبێت چۆن خوێن لە خۆی دێنێت. سەیری سەیرکەوە هەمووی ئەفەریقینە بوون بە جاشێوانە. سەیرکە ئەمە لەوانەیە شانازی بە خۆ بکات لەگەڵ ئەمەریکیەکدا بووم و ڕسمی لەگەڵ گرتیەوە سێلڤی لەگەڵ گرتیەوە بێکەوە پەڕەکانی هەڵداوە پیلانەکانی هەڵداوە بۆ لەناوبردنی وڵاتەکە و هاونیشتمانەکەی خۆیان. سەیرکە ئەمە ئەفەریقی داماوە ئێستا لێ بکۆڵەوە ئەڵێ بڵێ بۆ ئەتوو چەکداری؟ ئەڵێ وەڵڵاهی مەعاش نییە، پارە یانی پارە نییە، ئیش و کار نییە، ناچارم. وەکوو چ ئەو داماوەکانی لای خۆمان هەر هەمووی لەبەر بێ ئیشی و بێکاری و بێ پارەی تەخەڕوجی کولییە، چەکدارە، بۆ؟ لەبەرئەوەی ئیش نەماوە. هەموو سەرچاوەکانیان داگیر کردووە. سەیر کە. Flintlock ist ein internationales Manöver. سەیر کە. In diesem Jahr Gelegenheit zusammenzuarbeiten und voneinander zu ئەڵێ lernen. لەگەر ئەو وڵاتان هەموو بێکەوە ئیش دەکەن. سەیر کە ئەوە هەموو Allein im سەیر. vergangenen Jahr hat Africom 10 Manöver سەیر nach کە. dem Flintlock-Modell organisiert. سەیر ئەمە. 55 Operationen und 400 Sicherheitsseminare mit 49 afrikanischen Staaten. سەیری کەن. Die USA richteten außerdem in Djibouti, Niger, Kenia, Äthiopien. تخوا ئەمە ئەمە ئەفریقیا یان ئەمەریکایە؟ سەیری کەن. ئەوە بە حساب قاڕەی ئەفریقیایە بەس توخوا ئەمە ئەو هەموو جەیشە ئەو هەموو تیارە بێ فڕۆکەوانە ئەو هەموو مەعەسکەرە لێرە داناوە توخوا ئەمە ئەمریکا یان ئەفریقیا ئەم ئەفریقیان ئەمریکا سەیری کە ئازیزانی من لە پیلانەکان تێبگەن چەواشەکاریەکان تێبگەن چاوەڕێ دەجال مەکەن بۆ خۆی بە شخصی خۆی بە قات و ڕیباتێکەوە بێ سەیری کەن ها نیچا نووسرایە کافر ها چاوەکم کۆرەیە بۆ ئەوە نایێ ئەمە چەند کەسانێک ئەیبینن بەڵام خۆ هەموو حەوت ملیار خەڵک نایبینێت خۆمان لە ئەوت سەیرک وڵاتیان پڕ کردو لە جەیشە هەم خەڵکەشیان بزان لە پێناوی چیشە ئەو ڕێپۆرتاژی ئەڵمانیا بزان لە پێناوی چییە تخوا حەیف نییە ئەڵمان هەست پێ بکاتن بەڵام کوردێکی ئەمڕۆ هەست پێ نەکات مسلمان مسلمان یعنی زۆر پێ سەیرە کە بەڕاستی نە لە ئاەت تێگەیشتن نە لە حەدیث تێگەیشتن نە لە نیشانەکانی ئاخر زەمان تێگەیشتن تەنها لە هەندێک شتە تێئەگەین وەڵا گۆرانیبێژی ژن زیادە بێتن و نازانم مەشروبات زۆرە بێ ڕاستە ئەو شتانە بەڵام لە شتە گەورەکەی تێ نەگەیشتوین شتە گەورەکان کە لە ژێر باڵی خۆمانە بەخۆشمان لەگەڵیانداین ئاگاشمان لە خۆمان نییە. Somalia, Südsudan, هەمووی گرتووە بەڵام لەبێت لەبەر چی لە پێناوی چی ئایا بەڕاستی تیرۆ بەڕاستی تیرۆریست هەیە لە دەرێ چ بزانین کێشەکە چیە؟ 2014 kündigten die USA die Entsendung von 4000 Soldaten nach Liberia an, zur Unterstützung bei der Ebola-Krise. داواشی لە فەڕەنسا کرد کە 4000 چەکداری خۆی بنێت بۆ بەرەنگاربوونەوەی نەخۆشیەکان و ناخۆشیەکان لە وڵاتە. سەیری کەن ئەمە بزانین لە پێناوی چی ئەو هەموو جەیشەی لێیە. سەیری کەن خۆشەویستان. سەیر کەن ئەڵێ ئەم ئەو هەموو جەیشە بۆ چییە؟ ئەمە تەمەن ئەوە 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 داماوە ئەفریقیەکانن ئەجە مەسیحین یان موسڵمان هەم کردووە بە یەک جەیشە هەم کردووە یەک جەیش یەک جەیش یەک دۆلار یەک دین یەک ئامانج. سەیری کە ئەمە شەڕە لە بەینی برا لەگەڵ برایە سەیری کە ناو شارەکەی خۆتە کە دێت ناو وڵاتەکەت ئەو هاوڵاتەکەت وێرانەکەت ئێستا ئێران ئەبینی با لێی بدرێ ئەجە شەڕی کورد و فارس ببینە کورد خۆ بە خۆی ببینە چۆن ئێمە وڵات خۆمان وێران کرد و بە قەرزدار کراین و وزەشمان نەما و کارەباشمان نەما و دین و عەقیدەش نەما و سەرڕای ئەو هەموو کێشە خێزانی و کۆمەڵایەتی و دەروونیانە هەمان دەردە توشمان ئەبێتەوە توشتان ئەبێتەوە سەیر کە ئەمە شەڕی ناوخۆی خۆ ئەو چیە ئەفەریقیە لەگەڵا بەرامبەر ئەفەریقیە برایەکەیە شەڕی شەڕی پێکات بۆ تا ئەوان نەهاتن شەڕی لێ نەبوو یەک پرسیار هەر بەس پرسیارەکە بۆ خۆتان بۆ شەڕی باشە بۆ ئێمە هەتا ئەمریکا نەهات شەڕی شیعە و سوننە دروست نەبوو بۆ شەڕی کورد بە کورد دروست نەبوو بۆ شەڕی کەرکوکا دروست نەبوو بۆ شەڕی حیزبە ئیسلامیەکان و شیعەکان دروست نەبوو؟ بۆ ئەو شەڕانە دروست نەبوو؟ بۆ ئەو فیتنانە دروست نەبوو؟ بۆ شەڕی ناو پەڕلەمان دروست نەبوو؟ بۆ فرە حیزبی دروست نەبوو؟ بۆ قەرزدار نەبووین؟ بۆ قەرزمان نەکەوتە سەرێ؟ بۆ ئەو هەموو بەدڕەوشتیە دروست نەبوو؟ بۆ ئەو هەموو مۆزیقا و گۆرانی و بەدڕەوشتی و مەشڕوبات و قومارخانە و خۆکوشتن و ئەوانە دروست نەبوو؟ ئێ باشە پرسیار هەر ئینسانە بەس یەک تۆز عاقڵ بێ بیر لەوە بکاتەوە. سەیری کە برا لەگەڵ برا بە شەڕ دێن ناو ئەفریقیا سەیری لە پێناوی چیە ها سەیری ئەدە لەولا شەڵێ شەهید فڵانکە شەهید فڵانکە سەیری کە ئەی لە بیاوە هەتا ئەگەی ناوەڕاستی ئەفریقیا و تا ئەگەی سۆماڵ و سودان ئەڵێ پڕە لە کێشە و دۆخە لە ناو ئەو وڵاتانەدا سەیری کە لەبەر لەبەر چیە سەیری ئەڵێ ئەڵێ بۆی لە ناوەڕاستی ئێکوانەدا شتێکی زۆر گرنگ هەیە کە وزە سەرەکیەکان لێرەنە وەکو چی؟ بزانە ئەو مەنتیقەیە. سەیرکە. ئەلێ بەناوی ئاها ئەلێ شەڕێک ئەکرێ لەو مەنتیقانە شەڕێک ئاژاوەیەک دروست دەکرێت بەناوی دژە تیرۆر دژە تیرۆر بەڵام لە ئەسلدا چییە؟ سەیرکە ئێستا بۆمان باسەکات. Doch verbirgt sich hinter dem offiziellen Krieg gegen den Terror ein Kampf um ganz andere Interessen? ئەڵێ بزەبت پێچەوانەکەی ڕاستە هیچ ئەلاقەی بە تیرۆردا نییە. سەیر. سبحان اللە ئەمەریکی فەڕەنسی ئەڵمان ئەڵێ ئەو شەڕە لە پێناوی داگیرکردنی سەرچاوەکانی سروشتی گاز غاز، نەوت، کانزا، ئەو سەرچاوانەی کە ئەو شتانەی کە وڵات حکومەت هەیەتی یاخود ئەو نیشتیمانە هەیەتی شەڕەکە لە پێناوی ئەوەیە بەڵام بە ناوی دژە تیرۆر ئەو شەڕانە ئەو شەڕانەمان پێکە بەبێ ئەوەی کە ئاگاشمان لە خۆمان بێت ئەمە قسەی ئەوڕوپی و ئەمەریکی و ئینگلیزی و هەر زمانی خۆیان باشە بەڕێزان. دەبا ئێمەش هەر کەسێک. بای تەزبیر لە خۆی بکاتەوە بزانی دنیایەکەی ڕۆیشت با قیامەتەکەمان نەڕوات. بۆ چ شەڕەکەین لە پێناوی چ شەڕەکەین باسی چی ئەکەین لەسەر چ ئەدوێین ئاگاشمان لە خۆمان نییە. Die heutige Zeit ist vom sogenannten New Scramble for Africa geprägt, einer neuen Rangelei um die Ressourcen des afrikanischen Kontinents. بۆ داگیرکردنی سەرچاوە سروشتیەکانە هیچ لە گۆڕێنی سەرچاوە گرنگەکان. Um die Kontrolle dieser Ressourcen ist bereits in vollem Gange. ئەڵێ بۆ داگیرکردنی ئەم سەرچاوانە تەواو هێرشی کراوەتە سەر یان تەواو ئیشی بۆ کراوە و تەواو پیلانی بۆ داندراوە بۆ دەستبەسەرداگرتنی ئەو سەرچاوە و دامودەزگایانەی کە لەو مەنتیقانەدا هەیە. باش ئازیزان خۆشەویستان زمانی خۆیان ئەوەتان بە چێژ ئەیکات ئەفریقیی داماوە لەو لە پیشان دەڵێ و تیرۆرستە ئەمە ئیرهابیە ئەمە وایە وایە کە ڕێپۆرتاژی ئەڵمانی و ئەمریکی و فەڕەنسی خۆیان ئەڵێن وەڵڵا هیچ ئەلاقەی بۆ مەوزوعەدا نییە. داگیرکردن و و لەناوبردنی گەلەکە و برا براکوژی و ئەو فسق و فەسادەی کە لە دواشی دێت و لەو لاشەوە کۆمەڵێک خەڵک کافرە بن ئەرێ بۆ بەس بەس لە وڵاتی موسڵمانان شەڕە ئەرێ بۆ بەس موسڵمانەکان موسڵمانەکان بە شەڕ دێن هەر ئاگای لە هیچ نییە نە لە دین ئەزانێ نە لە قیامەت ئەزانێ نە لە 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 سەردەمی خۆی ئەناسێ و بەخۆشی نازانێت چ هەوێکی لە گیرفانیدایە هەر بەخۆشی نازانێت چ دینێکیە چ ئاینێکیە چ بیر و باوەڕێکیە قسە لەسەر ئیسلام ئەکاتن و شەڕەکە بە ئیسلام فرۆشتە کاتێکە ئیسلام لە هەردووکیان بەریە لەو لە جاشەکانیشی و لە خودی خۆشی دەجالیەکانە سەیرکە هەر بەخۆی ئەیکات سەیر داماوێکە لەوانەیە ئێستا زەواجی کردی پارەی نەبێ ئیشی دەست ناکەوێت سەیرکە ئەوە هەمووی هەر ئەفریقیەکان خۆیان لەگەڵ خۆیان باشە.